لەڕاستی چەند ڕۆژێکە کێشەی کارەبا سنووری خەزای پێنجی گرت بۆ کابلانی کەمەوە 5 ساعت کارەبای سنوورەکە ئابرا. ئەمەش لەم وەرزە سەرماوەکە پلەی گەرما 24 پلەژێر سەفر بوو، کێشەی بۆ هاوڵاتیانی سنوورەکە دروست کرد بوو، چونکە ئەمە ئەم ساڵ 1.9 مان وەرگرتووە، کە ئەمەش بەشی پێداویستی کەمتر لە مانجیەکەکە کە هەر خەڵکێک لە پێنجۆن زۆر دەست پێوەگرتن بەکاری بێنێ بەلانی کەم و 3.3 تەمەنی بەکارێنێ لە سنووری خەزاکە. بە هەوڵی دڵسۆزانی سنووری خەزاکەوە بەڕێز جەنابی کاخوبا جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیان، بەڕێز وەزیری کارەبای هەرێم و بەڕێز پارێزگای سلێمانی، هەموو ئەو دڵسۆزانە بەڕێوەبەری کارەبای سلێمانی، هەموو ئەو دڵسۆزانە کە لەگەڵمانە بن لە سنووری خەزای پێنجوێن، کەسە ئیداری و کەسە کۆمەڵایەتی و کەسە ئاینیەکان تواندرا قەنعەت بە حکومەتی هەرێم بهێنرێ و توانرا ئەو کێشانە وەکو هۆی بگەێنرێتە سەروی خۆمان، کە بەڕاستی ژیانی خەڵک بەجددی لە ژێر مەترسیا. بە سوپاسەوە جەنابی کاخوبا، 2000 بڕیاری ئەوەیە کە کارەبای پێنجوێن وەکو خۆی لێ بکرێتەوە.